وەزارەتی خوێندنی باڵا ئەنجامی وەرگرتنی قوتابیانی بۆ ئەمساڵی خوێندنی زانکۆ و پەیمانگاکان لە هەرێمی کوردستان ڕاگەیاند و ئەمساڵ بە بەراورد بە ساڵی پار 6415 کورسی بۆ ئەمساڵی خوێندن لە زانکۆ و پەیمانگاکان زیاد کراوە. کۆی وەرگیراوان بریتییە لە 41,253 بە کۆی گشتی. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا وەزیری خوێندنی باڵا ڕایگەیاند، لە پلانی وەرگرتنی قوتابیان بۆ ئەمساڵی خوێندن ڕێژەی وەرگرتنی قوتابی زیاد کراوە و تەواوی ئەو قوتابیانەی لە سیستەمی زانکۆلاین فۆرمیان پڕکردۆتەوە لە زانکۆ و پەیمانگا حکومییەکان وەرگیراون. لەگەڵ ئەوەی ئەمساڵ ژمارەی دەرچووان کەمتر بوو بە لە چاو ساڵانی ڕابردوو، بەڵام ئێمە بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک نەک پلانمان کەم نەکردووە، بەڵکو لە زۆر لە بەشەکانی دیکەش ئێمە پلانمان زیاد کردووە. هەر لەو چوارچێوەیەشدا 63,219 کورسی خوێندنمان بۆ ئەمساڵ تەرخان کردووە. بە بەراورد بە ساڵی پار هێشتا 6415 کورسیشمان زیاد کردووە. هەروەک بەڵێنمان دابوو ئەمساڵیش سەد لە سەتی دەرچووانی قۆناغی دوانزەی ئامادەیی ئەوانەی لە ڕێگەی زانکۆلاینەوە داوایان پێشکەش کردبوو هەر هەموویان جێگەیان کراوەتەوە. لە ئێستادا 22,000 کورسی بە بەتاڵ ماوەتەوە بۆ ئەوەی کەس لە ناچاریدا نەڕوات لە خوێندنی ئەهلی و لە پاراڵێڵ بخوێنێت. ئەمساڵ لە نێو ئەو قوتابیانەی کە فۆرمی زانکۆلانیان پڕکردۆتەوە تەنیا 368 قوتابی بەهۆی هەڵە پڕکردنەوەی فۆرمەوە کێشەیان بۆ دروست بووە، ئەوانیش دەتوانن تاوەکو کۆتایی 23 ئەم مانگە لە ڕێگەی فۆرمی سکاڵاوە داواکاری پێشکەش بکەن و بێبەش نابن لە وەرگرتنیان لە زانکۆ و پەیمانگاکانی هەرێمی کوردستان. ئەمساڵ کۆی دەرچووانی پۆلی دوانزە بریتی بوو لە 38,680 دەرچوو کە دەرچووی ئەمساڵ ساڵی 2022 بوون، هەروەکو دیارە کە 25,972 دەرچوو لە لقی زانستی بوون و 12,708 یش لە دەرچووانی بەشی وێژەیی بوون و پلانی وەزارەتی خوێندنی باڵا وەکو جەنابی وەزیر ئاماژەی پێدا بریتی بوو لە 63,219 کورسی کە بە بەراورد بە ساڵی ڕابردوو پلانەکە زیاتر لە 6000 کورسی زیاد بووە، واتە پلانی وەرگرتن لە هیچ بەشێکە لە هیچ بەشێک لە بەشەکان کەم نەکراوە بە بەراورد بە ساڵی ڕابردوو. لە سیستەمی ئەمساڵی فۆڕمی زانکۆلاین 63219 کورسی لە زانکۆ و پەیمانگاکان بۆ هەرسێ سیستەمی زانکۆلاین و پاڕالێل و ئێواران تەرخان کراوە، لە ئێستاشدا نزیکەی 22,000 کورسی بەتاڵ لە زانکۆ و پەیمانگا حکومییەکان ماوەتەوە، بە شێوەیەک زیاتر لە 14,000 کورسی لە سیستەمی زانکۆلاینە. گەیلان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.